بەناوی خوای گەورە میروان، سڵاوی خوای گەورتان لێبێ لە هەڵەبجەی شەهیدەوە لەگەڵتاندا دەبم. بینەرانی بەڕێزی بەرنامەی پەروەردەی تایبەت، خۆشحاڵم لە ناساندنێکی تری کۆمەڵێک مامۆستای دڵسۆز لە هەڵەبجەوە لەگەڵتانم. ئیمڕۆ لە شوێنێکین کە ڕێکخراوێکی ناحکومیە لە شاری هەڵەبجە. ئەم ڕێکخراوە پاڵپشت و هاوسۆزی خێزانەکانە بە جۆرێک کە ئەو قوتابیانەی کە لە ئەسنای دەوامی خوێندنگا و قوتابخانەکانیان بە چاودێریکردنی مامۆستایەکی پەروەردەی تایبەت دەخوێنن، بەڵام لە پشووی هاوینیشدا دەرفەتیان پێدەدرێتەوە کە لەم ڕێکخراوەدا پەرە بە توانا و کارامەیی و بەرەو پێش چوونەکانیان بدرێت. ڕێکخراوی کەم ئەندامانی هەڵەبجە مامۆستا وایە کە بەڕێز مامۆستا مەریوان وەهبی سەرۆکی ڕێکخراوی کەم ئەندامانی هەڵەبجە. مامۆستا گیان، سڵاوی خوای گەورەتان لێبێت. سڵاو لە بەڕێزتان، بەخێر بێن. یاخوا سەلامەت بن. طبعا خۆشحاڵ مامۆستا، من چەندین ساڵە بۆ نمونە لەو بوارەدا کار دەکەم، یەکەمین جار ببینم کە هەڵەبجە تاکە شوێنە پاڵپشت و هاوسۆزی خێزانەکانە بە جۆرێک کە لە پشووی هاوینیشدا بە بێ بەرامبەر هاوکاری ئەو قوتابیانە دەکات بۆ وەی بەرەو پێشچوونەکانیان بەبێ دابڕان بێ، ینی بەس تەنها لە ئەسنای دەوامی خوێندنگە قوتابخانەکان نەبێ. مامۆستا گەر باسێکی ئەوم بۆ بکەی، فکرەی ئەم ڕێکخراوەیە بۆ نمونە 10 ساڵی کارکردنتان چۆن بووە؟ سەرەتا بەناوی خوای گەورە بەخێر بێن. زۆر سپاس بۆ سەردانکردنمان، بۆ ئامادەکردنی ئەم بەرنامە. هیوادارم لە ڕێگەی بەرنامەی بەڕێزتان زیاتر بیر و بۆچوون فکرەکانی ئێمە بگا بە شوێنەکانی تر، ئەوانش بە هەمان شێوە ئێمە بتوان وەکو ئێمە چاو لە ئێمە بکەن، ئەم جۆرە پرۆگرامانە جێبەجێ بکەن و ئێمە لێرەوە ئامادەی خۆمان دەرەبڕین بۆ هەر شوێنێک کە پێویستی بە زانیاریەکانی ئێمە بێت. ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە لە ساڵی 2013 دامەزراوە، کار بۆ سەرجەم کەمەندامان و کەسانی خاوەن پێداویستی تایبەت دەکات بەبێ جیاوازی. یەکێ لە جیاوازیەکانی ڕێکخراوەکەم ئێمە ئەوەیە کە ڕێکخراوەکانی تر کار بۆ جۆرێک لە جۆرەکانەکەن، لە گرفتێک لە گرفتەکان، بەڵام ئێمە کار بۆ هەمویانەکەین. بۆ نمونە کەمەندامی دەست و قاچ، کەمەندامی جوڵە، کەمەندامی ژیری، ئۆتیزم، داون سندرۆم، شیزۆفرینی، هەمویان کارەکەین. بەداخەوەڵم کە زیاتر لە 4000 کەمەندام کەسی خاوەن پێداویستی تایبەتمان هەیە لە سنووری پارێزگای هەڵەبجە و ئێمە کار بۆ هەڵەبجە بۆ سەرجەم شارەکانی تری کوردستان ئەکەین و بە چالاکیەکانمان سەلماندومانە کە لە شاری زاخۆ هەتاکو هەڵەبجە و گەرمیانەوانە کارمان کردووە. یەکێ لە پرۆگرامەکانمان یا بڵێ لە پرۆژەکانمان پرۆگرامی پەروەردەیەکی گشتگیر، ژینگەیەکی ئاشتیخوازانە بۆ قوتابیان و خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت. ئەم پرۆژەیە لە ساڵی 2016ەوە بە هاوکاری ڕێکخراوی فیدا، ڕێکخراوێکی فینلەندیە و بە سەرپەرشتی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە پێکەوە ئەم کارەمان دەست پێ کردووە. سوپاس بۆ خوا توانیمانە خزمەتێکی زۆر باش بە قوتابیان و بە خوێندکارانی خاوەن پێداویستی تایبەتی سنوورەکەمان بکەین. زۆر باشە مامۆستا، ئەو منداڵانەی کە بەشداری دەکەن لەم خولی بەهێزکردن توان ینی ناوەکەیەوە دروستە خولی بەهێزکردن، زۆر باشە، دەتوان ینی تەواوی ئەو خوێندکارانە کە لە ناو هەڵەبجە، لە سنووری هەڵەبجە لە کاتی دەوامی خوێندنگاکاندا دەخوێن و لە هاوینیشدا سوودمەند دەبن لێرانی بەبێ ئەوەی کە هیچ جیاوازێک بکەوە؟ ئێمە وەکو باسم کرد پرۆژەکە ئێمە پرۆگرامێکی فراوانە، کار لەگەڵ قوتابی سنتەرە، قوتابی خاوەن پێداویستیەکە سنتەرە، لەگەڵ هاوڕێکانیان کارەکەین، لەگەڵ باوک و دایکیان کارەکەین، لەگەڵ مامۆستایان و ڕێنماییکارانی پەروەردە کارەکەین، لەگەڵ بەڕێوەبەر و سەرپەرشتیارانی پەروەردە و هەروەها لەگەڵ ڕاهێنەرانی مامۆستایانی ڕاهێنەریش کارەکەین، لەگەڵ هەمویان کارەکەین و ئەو قوتابیانە ئەگرێتەوە زیاتر لە ناوەندەکانی خوێندنان. ئامانجمان ئەوەیە کە ئێمە لەبەرەوەی کە لە ساڵی 2015 کە ئێمە توێژینەوەیەکمان ئەنجاممان لە هەڵەبجە بۆمان دەرکەوت کە زۆربەی کەسانی خاوەن پێداویستی تایبەت بەداخەوە نەخوێنەوارن و ژمارەێکی زۆریان وازیان لە خوێندن هێناوە و زۆربەیان هەر لە سەرەتای دەستپێکردنی خوێندن وازیان لە خوێندن هێناوە. بۆی ئەم پرۆژەمان ئامادە کرد بە ئامانجی ئەوەی کە ئەو مناڵەی کە ناخرێتە بەر خوێندن وا لە دایک و باوکی بکەین بیخاتە بەر خوێندن و کاتێک خستیە بەر خوێندن واز نەیەنێ. کە ئێمە هەتاکو ئێستش هەر بۆ زانیاری بەڕێزتان، بۆ نمونە ئێمە لە قۆناغی بنەڕەتی 1 بۆ 6 بۆ نمونە 250 مناڵمان هەیە، لە قۆناغی بنەڕەتی 7 بۆ 9 بەداخەوە بنە نزیکی 150 قوتابی، لە قۆناغی ئامادەیی 10 بۆ 12 بەداخەوە بنە 100 قوتابی. ئەمە چی؟ ئەو ڕێگریانەی کە هەیە لە ناوەندەکانی خوێندنا واکە کە مناڵەکان. واز لە خوێندن بێن. ئاسانکاری نەکرابوو. ئاسانکاری نەکرابوو. بۆیە ئێمە ئەم پرۆژەیەمان ئامادە کرد بۆ ئەوەی ئەو مناڵانەی کە ئەخرێنە بەر خوێندن واز نەهێنن. بۆیە پرۆگرامێکمان دانا کە کاریان لەگەڵا بکەین. سوپاس بۆ خوا توانیومانە ڕێژەی وازهێنان لە وازهێنانی مناڵان لە قوتابیان لە خوێندن کەم بکەینەوە، ناڵین تەواومان کردووە، ڕێژەکەمان کەم کردووە، سوپاس بۆ خوا ژمارەیەکی زۆر باشیان بەردەوام بن و ئەو قوتابیانەی کە ئێمە لە سەرەتا کارمان لەگەڵا کردن ئێستا ژمارەیەکیان گەشتونتە زانکۆ و پەیمانگەکان و خوێندنیان بە شێوازێکی زۆر باش تەواو کردووە. ئامانجمان ئەوەیە کە ئەم مناڵانە واز لە خوێندن نەهێنن. زۆر باشە مامۆستا، ئەو ڕێژەی ئەو منداڵانەی ئەمساڵ کە لاتان سوودمەندن لەو خولی بەهێزکردنە زیاترە لە چاو ساڵان یاخود؟ بەداخەوە ئەڵێم ساڵ بە ساڵ زیاد دەکا. ئێمە سەرەتا ڕێژەی من بەداخەوەکە بۆ ئەوەیە کە بۆن من ساڵ بە ساڵ ڕێژەی منداڵی خاوەن پێداویستی تایبەت زیاد دەکا. ڕێژەی منداڵی خاوەن پێداویستی تایبەت زیادکە بەداخەوە. ئێمە بە دوو جۆر من وەڵامی پرسیارەکەی بەڕێزتان هێنەوە. جۆرێکیان ئێمە کە لە ساڵی 2016 دەستمان کرد بە ئەم پرۆگرامە نزیکی 200 مناڵمان هەبوو. دایک و باوکەکان مناڵەکانیان پێیان نەئەوتن کە قوتابیەکەی خاوەن پێداویستی تایبەتە. هەندێکیان یان شارەزاییان نەبوو و هەندێکیان یان متمانەیان بە ئێمە نەبوو و هەندێکیان ئەیان شاردۆ مناڵەکان. بەڵام لە ساڵانی داهاتووە کە ئێمەیان بینی کە ئەزانێت کە مناڵەکەی سوود وەرەگرێ، کە مناڵەکەی بەشداری ناکە، مناڵەکەی زەرەرەکە، ڕێژەکە زیادی کرد بوو بە 300 400 هەتا ئێستا زیاتر نزیکی 600 قوتابی خاوەن پێداویستی تایبەتمان هەیە کە ئەوانەی کە ئێمە توانیومانە لەگەڵ باوک و دایکیانە و لەگەڵ مامۆستاکانی پەروەردەی تایبەت لە قوتابخانەکانە کاریان لەگەڵا بکەین. و ڕێژەیەکی تری بڵێن لایەکی تری پرسیارەکەی بەڕێزتان بەداخەوە مناڵی خاوەن پێداویستی تایبەت بەرەو زیادبوون ئەڕوا. مامۆستا عیزە ئامارێکتان لەبەردەستدا هەیە و ئاماژەت پێکرد کە بە نزیکی چەند منداڵ هەیە، بەڵام بەهۆی ئەو ڕووداوەی کە لە ڕابردوودا بەسەر هەڵەبجەدا هاتووە ئەمە کاریگەری هەبووە کە ڕێژەی منداڵی خاوەن پێداویستی تایبەت ڕێک لە سنووری پارێزگای هەڵەبجە زیاتر بێت لە ناوچەکانی تر؟ بەگشتی هەر مناڵی خاوەن پێداویستی تایبەت زۆر بووە. بە تایبەتی ئۆتیزم، دواکەوتنی گەشەی ژیری و هەروەها بەهۆی ئەم تەکنەلۆجیاوە ئەم ئامێری مۆبایل وانە نابینا کەمبینا زۆر بووە کەوتن بەداخەوە یعنی بەداخەوە کە بەرەو زیادبوون ئەڕوا بەڵام جۆرەکەی ئەگۆڕە جاران کەسی خاوەن پێداویستی و کەمەندام جەستەیی بوو ئێستا کەم کەم بووەتەوە. ئامارمان ئێمە هەموو ساڵێک لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە بە سوپاسەوە بەڕاستی کە هەر لە ساڵی 2016 بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە هاوکارمان بووە. ئەگەر ئەوان هاوکارمان نەبوونە ئێمە نەمانەتوانی کە هەتا سەردانی ناوەندەکانی خوێندنیش بکەین. ئێمە ساڵانە پێکەوە داتا وەرەگرین. داتای تازەیەکەین update ەکەین ساڵانە. ئێمە ئەمساڵ بەرەو 600 قوتابی ئەڕوا. زۆر باشە مامۆستا، ئەو جوانیەی کە لە هەڵەبجەدا بەدی دەکرێت و ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە وەکو دڵسۆزێک نواندوێتی، یعنی ئەم دەست پێشخەریە بۆ یعنی هەر لە هەڵەبجەدا هەیە ئەم دەوراتە ئەم پاڵپشتی و هاوسۆزی خێزانەکان بۆ لە شوێنەکانی تر نییە؟ جۆری کارکردنی ڕێکخراوەکان ئەیگۆڕێت. ئێمە جۆری کارکردنمان جیاوازە بەڕاستی و لەوانەیە هەندێک ڕێکخراو گرنگی بە لایەنێک بات، ئێمە گرنگی بە لایەنێک، ئێمە گرنگی بە شتە بنەڕەتیەکانەیە. لەوانەیە دابشکردنی هاوکاریەک لە کاتێکا پێویست بێ، بەڵام چارەسەر نییە. لەوانەیە هەندێک بوار کاری لەسەر بکەیت کاتی بێ، بەڵام ئێمە بۆ نمونە لە بواری خوێندنمان یەکێ لە پرۆژەکانمان کە لە بواری خوێندنا هەڵمان بژاردو ئەزانین کە کاریگەریەکی درێژخایەنی هەیە بۆ سەر کەسی خاوەن پێداویستی تایبەت و کەمئەندامان. کاتێک کەسێکی خاوەن پێداویستی تایبەت گرفتێکی هەیە، ئەگەر نەخوێنەوار بێ، گرفتەکەی چەند قاتە بێتەوە. دانامەزرێت، هەلی کاری دەست ناکەوێ، هۆشیاری نابێ لەسەر کۆمەڵگا، دوایی ڕقی لە کۆمەڵگا ئەبێتەوە، کەسێکی چالاک دەرناچێ، کەسێکی گۆشەگیر دروستە بێ، کەسێکی توندڕەو و توندوتیژ دەرەچێ، کاریگەری خراپی زۆر لەسەر ژیانی خۆی و خێزانەکەی هەیە. بۆیە ئێمە زۆر گرنگی بە خوێندنەین. ئەمە لای ئێمە ئەمە هەبوو و خۆشمان لەبەر من مامۆستا مامۆستا بەجد مامۆستایە ڕێنمای کاری پەردەمان لەگەڵای لە پرۆژەکە درکمان بەم بابەتە کردبوو کە چەندێک گرنگە بۆ کەسی خاوەن پێداویستی تایبەت. بۆ یەکێ لە چالاکیەکانمان گرنگیدانە بە خوێندن، گرنگیدانە بە شتە بنەڕەتی و ئەساسیەکان. لە چالاکیەکانی تریشمانە هەرچەند دەرفەتمان نییە بۆ باسکردنی چالاکیەکانی تر کە چەند شتێک چەند سێکتەرێکی زۆر گەورەمان گرتووە کاریگەری هەیە لەسەر. داهاتووی ئەو کەسە خاوەن پێداویستی تایبەتە و بە خۆشحاڵی و ئەڵێم بەڕاستی ئێمە ساڵ 2016 دەستمان پێ کرد تاکە شوێن بووین کە لەم بوارە کارمانە کرد کاریگەریمان هەیە لەسەر شارەکانی تریش ئەبین ئێستا ڕێکخراوەکانی تر حکوومەت بەڕاستی گرنگی بە قوتابی خاوەن پێداویستی تایبەت هەیە خەریکە ئیتر ئەڵێم ئامانجەکەمان خەریک ئەی پێکین حکومەت یەتە لە پرۆگرامەکانیان لە پلانەکانیا ئەیەوێ کار بە قوتابی خاوەن پێداویستی تایبەت بکا. زۆر تەواو مامۆستا ڕێژەی بۆ نمونە ئەو ساڵانەی کە ئەم ڕێکخراوە ئیشی کردووە لە 2016ەوە 2013 زۆر باشە لە 2016ەوەیە. پرۆژەکە لە 2016 ینی کەواتە من کارکردن لەگەڵ منداڵانی خاوەن پێداویستی تایبەت لە 2016ەوەیە. لەگەڵ قوتابی خاوەن پێداوی ئێمە هەر لە سەرەتاوە کارمان کردووە لەگەڵ منداڵان و قوتابیە بەڵام ئەم پرۆژەمان بە چڕی بە چڕی لە 2016 دەستمان پێ کردووە. خوای گەورە تەمەن دە بەردەوام دەبن. ان شاء اللە. ئەی چ یانی ئاسوودەیەکی چوزانم دەروونیان ڕوحیان کە بینیبێتان کە وەکو جۆرێک لە جۆرەکانی هاوسۆزی دەستگیرۆیی کردنێکی خێزانانە بەدەستان هێناوە؟ ئەگەر باس لە ئاسوودەیی بکەی بەڕاستی تەواو نابێت. باس لە دڵخۆشی مناڵەکان بکەی، باس لە دڵخۆشی دایک و باوک بکەی، باس لە دڵخۆشی مامۆستاکان بکەی، ئەتوان بڵێم چون تەواو نابێت چون ئێمە ئەم کارە ئەزانین چەند کاریگەری هەیە. من خۆم کەسێکی خاوەن پێداویستی تایبەتم ئەزانم کە چەند کاریگەری هەیە خوێندن لەسەر من. سپاس بۆ خوا ئێستا من خاوەنی بڕوانامەم و مامۆستام توانیمەوە بۆ بۆنەی خوێندنەکەمەوە دابمەزرێم و مووچەیەکم هەیە. ئەمە لای ئێم لای من ئەمە هەبوو لای مامۆستاکانی تریش لای هاوڕێکانیشم لای ستافەکەش بە هەمان شێوە ئەم کاریگەریان ئەبینی کە بینی مناڵێک بەردەوامە لایەن دەروونی زۆر متاحە بێت کە بینی ئەتوانی ئیشێ بۆ مناڵێک بکەی ئەم مناڵە خۆشحاڵە خێزانەکەی خۆشحاڵە زیاتر هانەدرین ئێمە بڕوا بکە مامۆستا ئێمە لە 2016 دەستمان پێکرد و ئەزانین ئەمڕۆ دەستمان پێ کردووە ئەبینی ستافەکە چەند بە ها لێرە ئێمە ئەمساڵ بە بۆنەی بودجەوە لە ناو ئۆفیسی ڕێکخراوەکە ئەم چالاکیە من ئەنجام ماوە ساڵانی تر لە ناو قوتابخانەکان ئامان کرد ڕێک کە هاتی زیاتر لە 125 مناڵمان هەبوو ئێمە شەش حەو پۆلمان هەبوو نزیکی 15 16 مامۆستامان هەبوو پێنج 15 هاتوچۆی پێکردن هەموو پێداویستیەکان هەموو بابەتەکانمان بۆ ئامادە کردن ئەمساڵ بە بۆنەی کەمبوونی بودجەوە هەروازمان نەهێنا کاریگەری بۆ سەر کاریگەری بۆ سەر بەڵێ بە هەمان شێوە کاریگەری بۆ لەسەر ئێمەش ئەم ساڵ بچووکمان کردو خولە ئاینەکە ڕوازمان نەهێنا ئەم ساڵ هەم پرۆگرامەکەمان گۆڕیوە هەم ژمارەکانمان بۆی ئەو ژمارە هەم هەر 125 مناڵەکە وەکو ساڵەکانی تر بەشدار بن لەگەڵمانە بە چوار هەفتە هەر هەفتەی گروپێکمان داناوە کە ئەیبینی مناڵەکان لە کۆتایی هەفتە ساڵانی تر لە کۆتایی بڵین دوو مانگ بەردەوام بووین هەموو مناڵەکان دەستیان کرد بە گریان داوایانە کرد تخوا بەردەوام بین با بەردەوام بین ساڵێک تر بە هەمان شێوە هەست بە لایەنێکی دەرونی بێجگە لایەنە ئیمانیەکەی هەستە بە لایەنی دەرونیە کرد کە توانیوتە گۆڕانکاری بکەیت اینجا دوای ئێمە ئێمە لە بۆ بۆ ئەمساڵ کە خولی هاوینەمانە بوو ئەچوونە ناوەندەکانی خوێندن بە ساڵی داهاتوو دراسەمانە کرد توێژینەوەمانە کرد بزانین چەندە کاریگەری هەیە لەگەڵ مامۆستاکانە قسەمانە کرد لەگەڵ باوک و دایکیان قسەمانە کرد مناڵەکان زۆر ئیسفادەی لێ ئیسفادەیان کردبوو بۆچی چونکە ئێمە بابەتی لایەنی دەروونی کۆمەڵایەتی لایەنی متمانە بەخۆبوون لایەنی زانستی هەمووی گرنگی پێدرا گرنگیمان پێ یا مناڵەکان چاویانە کردەوە مناڵی خاوەن پێداویستی تایبەت بە تایبەتی دواکەوتنی گەشەی ژیریەکان کاتێک سێ مانگ لە خوێندن دابڕێ دوای تۆ بۆ ناوەندەکانی خوێندن شتێکی وای بیر نەئەما بەڵام ئێمە لەم ئەو سێ مانگە بەردەوام بووین لەگەڵیانە دانە ئەبرا لە خوێندن بە تایبەتی ئەم ساڵانی دوایی کە بایکۆت بوو مناڵ بە گشتی قوتابی بە گشتی زەرەرێک بە تایبەتی خاوەن پێداویستی تایبەتەکان سواز بەخۆ ئێمە ئەمانتوانی ئەو فەراغە بۆ قوتابی خاوەن پێداویستی تایبەتەکان پڕ بکەینەوە هەتا لە قۆناغی حەوت بۆ نۆیش کە هەستمان لەگەل هەستیان گەورە بووە حەز حەزیان نەکرد جیا بکرێنەوە ئێمە چیمان نەکرد ڕێگایەکی تازەمان بەکارێن ئەمان ناردن بۆ پەیمانگاکان لەوێ ئێمە خۆمان بودجە و پارەکەمان بووە یان بەڵام لەگەڵ مناڵەکانی ترا خولە ئەو وانانەی کە پێویست بوون بەردەوام بوون و ئەیان خوێند. زۆر باشە مامۆستا هیچ شتێکم ماوە ئاماژەی پێ بکەی؟ ئەگەر باس لە کار و چالاکی بکەین باس لە شێوازی کارکردنی ئێمە بکەی ئێمە شێوازی کارکردنمان دوو ساڵە بەکاریێنین شێوازێکی تازەیە کاتێک کار بۆ کەسی خاوەن پێداویستی تایبەتەکەین کار لەگەڵ چواردەورەکەی هاکەین. زۆر باش. یانی بەس تەنها خودی منداڵەکە نا. تەنها خودی منداڵەکە نییە، تەواوی ژینگەکە، تەواوی ژینگەکەیە. ئەمانەوێ کۆمەڵگایەکی گشتگیر دروست بکەین. بەچی؟ بۆی کە بۆ نمونە ئێمە ڕاهێنانێکمان هەیە، ڕێکخراوەکانی تر یان پێشتر خۆشمان ئەگەر 10 کەس بەشدار بووە، هەر 10 کەسەکە خاوەن پێداویست تایبەتە بوو. بەڵام ئێستا چی ئەکەین؟ بۆ لەو 10 کەسە چواری خاوەن پێداویست تایبەت ئەیەنین، شەش کەسی تر ئەیەنین کە خاوەن پێداویست تایبەت نین. بۆچی؟ ناڕاستەوخۆ بێڵێین بە شەش کەسەکە خاوەن پێداویست تایبەتیش بە هەمان شێوەی تۆ توانای بەشداریکردنی هەیە. کەسێکی ئەگەر بێت و ژینگەکەی بۆ بڕەخسێنرێ، کەسێکی لێهاتوو دەرەچێت، بەهرەدار دەرەچێت و بە خاوەن پێداویستیە تایبەتەکەشمانەوە تۆیش بە هەمان شێوەی ئەو شەش کەسە هەمان مافوەیە، هەمان ئەرکوەیە، ئەتوانی وەکو ئەوان بەردەوام بیت. و لایەنە دەروونی کۆمەڵایەتی گرنگە، هەست دەکات کە جیا ناکرێت لە کۆمەڵگا. ئەگەر هەر دە کەسەکە خاوەن پێداویست تایبەت بێت، بێتاقەتە بێت، حەز ناکە بەشدار بێت. و ئێمە ئامانجمان ئەوەیە کە کاری ڕێکخراوە خاوەن پێداویستی تایبەتەکان بەرەو کەمبوونەوە بڕوات. هۆشیاری ئەین بە حکوومەت، بە لایەنەکانی تر کە کەسی خاوەن پێداویستی تایبەت مافی هەیە. من خۆم مامۆستام، حەز دەکەم بۆ بچمەوە ئەو شوێنێک کە مامۆستا کاری تیاکە، قوتابی بچێتە شوێنێک کە خۆی کاری تیاکە، ئەندازیارەکانمان، دکتۆرەکانمان، بێکارەکانمان بچنە شوێنی خۆیان. کاتێک کە تۆ مافەکە پێشێل نەکرا، پێویست بە بوونی شوێنێک ناکە کە داکۆکی لێ بکە. هیوادارین کە بتوانین لە داهاتووە ئەو ئامانجمان پێکین ئینشاءاللە. هیچ شتێکە نەما مامۆستا؟ دەستخۆشی بۆ بەڕێزتان کە لە شوێنێکی دوورەوە تەشریفتان هێنا و ئەمساڵ ئەمە یەکەمین پرۆگرام و بەرنامەی لەسەر پرۆژەکەمان بکرێت. هیوادارین بتوانین پێکەوە ئامانجەکانمان بپێکین و دەنگۆی ئێمە بگەێنن لە لایەنی پەیوەندیدار و شوێنەکان کە بە هەمان شێوە بتوانین بەردەوام کار بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت بکەین. دەستەکان خۆش بێ. سپاس بۆ ئێوە سازگان. مامۆستا مەریوان وەهبی کە بەڕێزیان بەڕێوبەری ڕێکخراوی کەم ئەندامانی هەڵەبجەنە، باسی لە وردەکاریەکانی ڕێکخراوەکەیان کرد کە سەرەتای هەنگاوەکانیان چی بوو، لە ئێستاش لە کوێدا خۆیان بینیوەتە. ئەم جۆرە هاوسۆزی و پاڵپشتیکردنی خێزانەکان کە لە هیچ شوێنێکی تری کوردستان جگە لە هەڵەبجە بوونی نییە، بەڕاستی جێگەی دەستخۆشیە. هیوایەکە کە بەوەی کە ئینشاءاللە ئەم هەنگاوانەی ئەمان ناویانە ببێتە درێژە پێدەر و سلسلەیە کە لە شوێنەکانی کەش بەدی بکرێت. بەڕاستی ئەم جۆرە هەنگاوانە وا دەکات کە خێزانەکان ئەرکی سەرشانیان سوک بێ و کۆمەڵگاش هۆشیاریەکی تری گشتی بەدەست بهێنێ. سوپاس بۆ ڕێکخراوی کەم ئەندامانی هەڵەبجە بۆ دڵسۆزیان کە بە پەرۆشیەوە هەنگاو دەنێن بۆوەی کە هەم کۆمەڵگایەکی هۆشیار هەم کەم ئەندامێکی جەستەیی یاخو کەم ئەنداوێکی شاراوە و بینراو وا لێ بکەن کە ئەمانیش وەکو تاکێکی ناو ئەم کۆمەڵگایە ئەرک و مافیان هەیە. سوپاس بۆ تەواوی هاوکارانم کە لەگەڵمان ماندوو بوون. سپاس بۆ ئێوەی بینەر کە تا کۆتای بەرنامەکە لەگەڵمانا بوون. تا بەرنامەیەکی تر لەگەڵتاندا دەبم. شاد و بەختەوەر و ئاسوودە بن. خوداتان لەگەڵ.